باشە هەدە لۆم ڕاوستێ. ئێستا بزانە کوشکەت لێ دەکەم بە لێدان دەم دێمەکن خارە برامی کەن بابە بازەت لەوێ وەها بکە بزانە کو دێ. بەڵێ چێە؟ فەرموو فەرموو. سلام علیکم. علیکم السلام. خارە برام لەوێیە؟ بەڵێ فەرموو لە ژووریە. یاخدا بەخێری سەر چاوم. یاخوا بەخێر بێ کاک بلبل، یاخوا بەخێر بێ. خودا یاخوا خارە برایم، بەڕاستی خارە برایم ئەمن هاتیمە لە بۆ وردە گلەیە. ئەتو چارێ ئەگەر تێنیت. بەدریە بەدریە هەندێک ئاومان لەو بینە، مێوانمان هاتیە. ئەتو خارە برایم لێ بگەڕێ با. سلام. چارێ ئاوەکەی بخۆ. بەخێری سەر چاوم. دەست خۆش بی، تێنیم لێ ناخۆمەوە. فەرموو ئاوەکە ئاخر بخۆوە. ناخۆمەوە، تێنیم لێ لە چێکە. فەرموو. ئەم بڕێک دەخۆمەوە عیب ناکە. یاخدا بەخێری کاک بلبل. دافتکە. بگرە ئەوزە بەخێر بێ. دافتکە یاخوا خارە برایم ئەمن هاتیمە لۆ گلەیی گلەیی لە هەدۆی کوڕت بکەم. خێر ئینشاءاللە. واللهی بە خۆت دەزانی دەور و جیرانەکان دەبینی ئافرەتیان هەیە عەوشەی دەشۆن، خۆ وەلەو ئەمن نە ژنم هەیە و نە خوشیشم هەیە، بەس هەر عەیبە بە خۆ بە تەراکسو دەشی نازانم لەسەر بانی هەر وها دەکا وها نازانم چ دەکا. کاک بلبل باوەڕ ناکەم هەدۆی کوڕم ئەو ئیشە قۆڕانە بکاتن، ئەتو بەڕاستیتە؟ خارە برای ئەمن بە چاوی خۆم دیتم، قابیلە من درۆی بکەم؟ کاک بلبل هەدوو کەیوایە کەیوان لە هەدوو دەوەشێتەوە، بابی ڕاست دەکا، کوڕی من وان نییە. باشە باشە ئەمگۆ ڕاست دەکەن، ئەمن درۆی دەکەم، ئەمن وەم دەکرد. حاشای تۆ ناڵێم تۆ درۆی دەکەی، بەس کوڕی من وانییە، دەرو جیران کووا دەرێن. چێ داکی من ئەمن بە چاوی خۆم دیتم، نازانم لە سەربانی هەروهای دەکردێ وهای دەکرد وهای نام نەزانێ چی دەکرد. عەیبە ئاخەوە جیرانە کچی جاعیران هەیە، ئێ عەوشەی دەشون، ئاخر قاپی دەشون، خۆ وەلو ئەمن بە خۆم هیچم نییە و لەخوای بەزیادی نە ژنم هەیە و نە خوشکم هەیە و تاقە زەلامم. ئێ بلبل ئەوە بە خۆت دەرێ وان ڕیازی دەکا، یەعنی لە قسەی تو ڕادیانە تەمەشای دەر و جیرانان ناکاتن، ئێ مەعنای چت دەوێتن؟ لەوەی زیاتر چت دەوێتن؟ بەس ئەگەر قسەکەی تو تەواو بی ئەوە ئەمن وا تاقیبی دەکەم، شەربی کەمە بەس بزانم ئەوی ئەتو دەرێی تەواوە، شەربی کەمە دەبیت دارکاری بکەم لۆ. کورە خارە برایم ئەمن بە خۆم دیتم تۆپانەی چ و عاری چ، ئەم بە خۆم دیتم هەروهای دەکردێ و هەروهای دەکردێ، خۆ مەسەلە تۆپانەیەکە نەبوو، تەماشای ئەورە ئەولای دەکرد، بەس ئەو مەسەلە ڕاستە دەرێ هەتا سەعە مار دزی گرت، دو سەعە ماری گرت، مار بە مار خۆی نەچێ حەرامە. خواحافیز. هەری دەگرێەوە ئینشاءاللە. سەرچاوم کاک بلبل بەخێر چی؟ بەخێر چی؟ ئەرێ پیاوەکە تۆڵی هەندەم وابی؟ وەڵا من نازانم. ئەگەر دەزانی وایە لۆ ژنێکی بۆ ناینی پیاوەکە. ژن؟ ئەدی. وەڵا ئەدی ئەی چ بکەین؟ چما ئەم فلسەکەم پێ ئێستاکە ژنی لۆ بینم، چما ئەو ئیشەیە، ئاخر ئیش چ کاسبی دەکاتن، چی هەیە؟ حتی ئەگە پارەشم هەبیتن ئەوەی کاسبیە ئیش نییە ئەوە. دەی بابی دەبێ ژنی بۆ بینین، ئەی چ بکەین؟ دە باشە پێم بری ئێستا ئەو لە چییە؟ ئەوە نووستیە لە غورفەکەی خۆی نووستیە. نووستیە؟ ماشاءالله ماشاءالله. لە سبەینێ هەتا ئێوارێ ئەو کوڕە نووستیە و دەرێ ژنیش لۆ بینە، ژنەکەشم بەخێ بکەم. والله وبالله وتالله ئێستاکە بیبینم نووستی بیتن دەبی بیدەمە بەر پێلەقان هۆرد و چاوی دەربینم. کوڕە هەدۆ هەدۆ خدا ئەوە ڕسمە لە کێیە؟ لە کێیەوە؟ کوڕە هەدۆ کوڕە هەدۆ ئەو هەتیمە بەس بزانم کێوە چووە، بەس بزانم کێوە چووە. هەدۆ کوڕە هەدۆ کوڕە ئەوە چیە پشیلێ؟ ئەوە ئەتۆی؟ کوڕە دە هەستە، ئەوە سەعاتەکە لە تو دەگەڕێم. هەلو حەبیبی. برا حەبیبی چ؟ هەلو جانەکە. برا وەرە خوارێ. وەی بە قوربان. برا وەرە خوارێ. حەیاتم. دەست حەیاتی چ؟ دەرێ تو پێم برێ. کوڕە. ئەدی ئەمە مەوعید ما لە پارکی مینارەی دەبوو. پارکی مینارەی چ؟ پارکی مینارەی چ؟ وەی بە قوربان لێم بدەی. ئەو بابا سەرم. هەی بسم الله عزیزا. کوڕە وەرە. وەرە پێم برێ. وەرە. دەکەی منی لەوە دەکەیت و دەکەیت تووشی دوژمنکاری بکەیت دەکەی بمکوژی. بابە چ بکرێ بە قوربان لۆ عەسەبی بۆ تو. کوڕە دە تەمەشا لۆ تەمەشای ناموسی عالەمێ دەکەی کوڕە. تەمەشا چ بکردیە؟ کوڕە تا چەند جیران هات و گۆتیان تەمەشای ماری ماری مە دەکات و تەمەشای کسی مە دەکات. وەنیە بابە وەنیە بوختانە پێوە دەکەن. کوڕە بوختانی چ کوڕە بوختانی چ بکەین برێ کوڕە بەسە عەیبە کوڕە بەسە شەرمە کوڕە کوڕم نابیەوە ئێ کوڕە بابی بابم ئاخەت و گەورای عاقل بە عاقل. بابە ها پشیلە پشیلە وەی. کانی پشیلە کوڕە کوڕە. برە بابە بابە. وەرە. بابە چاوەکە بابە وەڵا تۆبە بۆ خوای. تۆبە؟ بە خوای بابە یەک جار ئالێ سوڵان ئالێ ئالێ سوڵان. ئەرە وەڵا سەعنەکەم تێک چوو بوو سەعنەکەم زاکر بە خوا ئەو هایەتی کرد هیچ کە نەگۆڕێ. ئەگەر سەعن تێک چوو هەموو شتەک تێک گاسی من بکەن ئەتوو ناچێ سەرێ جارشکە باشە؟ ئێ باش. قسەی عالەم بینە سەری. کوڕم عەیبە سمێنێ شمیشی لۆ دەینم عاقل بی باشە؟ ئێ دە باشە بابە داوها برێ دا تو ژنم لۆ بینە بزانە من تۆبەی دەکەم یان نا.